دژی پیسبوونی ژینگەی ناوچەکەیان لە دوو شوێنی جیا، هاوڵاتیانی گوندەکانی سنووری ناحیەی بازیان خۆپیشاندانیان کرد و بۆ ماوەی دوو کاتژمێر ڕێگای هاتوچۆکردنی ناحیەی ئاغجەلەر و چەندین کارگەی پیشەسازییان داخست. بە وتەی بەشداربووانی خۆپیشاندانەکان، کارگەکان لە نزیک شوێنی نیشتەجێبوونی هاوڵاتیانن و ڕۆژانە دووکەڵ و پاشماوەی پیس زیانی بە ژینگە و تەندروستیان گەیاندووە. ڕێمان لە مەعمەل گرتووە ئیش نەکات دووکەڵێکی زۆر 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 زۆریان کردووە بەسەر ئەم خەڵکەیا حەتا ئێمە وامان زانی کە بەیانی هاتینە دەرەوە وامان زانی تەمی دوای بارانە وامان زانی تەمی دوای بارانە ئەم دووکەڵە. ئەمانە هاوڵاتیانی گوندی کانی شەیتانن و دەڵێن، بەهۆی دووکەڵی کارگەیەکی نزیک لە ماڵانی گوندەکە، دەیان هاوڵاتی تووشی نەخۆشی شێرپەنجە بوون. ئەمە وەزع نیە ئەم کە ئەم دێی تیایە بازیان بە عام بە عام وەڵای تووشی ئەم نەخۆشیە و دەردە سەرێ بووە چەنەها خەڵکمان تووش سەرەتان بۆ مردووە بە قورئان ئەوە تا ئەو دوان وهتەوار کەوتۆ لە ماڵەوە ئەمە وەزع نییە یان بۆمان چارەسەر کەن. پێشتر چەندین جار هاوڵاتیانی سنووری ناحیەی بازیان خۆپیشاندان و ناڕەزایەتیان ئەنجامداوە، بەشێکیشان لەلایەن هێزە ئەمنییەکانەوە بەڵێننامەیان پێ پڕکراوەتەوە و سزای 500 بۆ یەک ملیۆن دیناریان بۆ دانراوە گەر خۆپیشاندان بکەنەوە لە دژی بوونی کارگە و کۆمپانیا وەبەرهێنەکانی ناوچەکە. بە ئیمزای پێنج 6000 جەماوەری خەڵکی بازیان لە کانی شەیتان تا بازیان و ئەڵایی بە ئیمزا و ڕەقەمی تەلەفونەوە دوو جار دەعوای یاساییمان لە مەحکەمەی سلێمانی تەسجیل کردووە لە بەرامبەر دوو سێ مەعمەلە بەڵام فەرمانگەی ژینگەی سلێمانی و مەحکەمەی سلێمانی تا ئێستا وەڵامێکی ئیجابی بۆ ئێمە نەبووە لەبەرئەوە من ئەمجارە دەعوا لەسەر ژینگەی سلێمانی و لەسەر مەحکەمەی سلێمانیش تۆمارەکەم. بەڕێوبەری ناحیەی بازیانیش داواکاری هاوڵاتیان بە ڕەوا ناودەبات و دەڵێت، پرسی پیسبوونی ژینگەی ناحیەکە پێویستی بە چارەسەری خێرا هەیە. ڕێگای لیژنەکانی قایمقامیەتی مەرکەزی سلێمانی و لە ڕێگای بنکەی پۆلیسی دارستان و ژینگەی بازیانەوە ئیجرائاتمان کردووە، هاتوون سەردانی شوێنەکەیان کردووە، لایەنی قانونیمان پەیڕەو کردووە و جێبەجێمان کردووە بەڕاستی ئەوە داومانەتە مەحکەمە و چاوەڕێی قەراری مەحکەمین لەو مەوزوعەیە. بازیان لە ڕووی ئیدارییەوە سەر بە پارێزگای سلێمانییە و بە یەکێک لە ناوچە پیشەسازییە گەورەکانی هەرێمی کوردستان و عێراق دادەنرێت، بە جۆرێک لە ئێستادا زیاتر لە 180 کارگە و کۆمپانیای وەبەرهێنانی گەورە و بچووکی تێدایە. ڕزگار جەبار، ئێن ئاڕ تی، سنووری ناحیەی بازیان.